بەڵێ، لە دوای تەقەکردن لە دۆناڵد ترامپ باس و خواستێکی زۆری بە دوای خۆیدا هێنا. ئێستا باس لە لێپرسینەوە لەگەڵ سەرۆکی دەزگای نهێنیە کرێت، چ کاریگەرێکی بێ لەسەر هێزە ئەمنییەکان و پۆلیس ئەم هەوڵی تیرۆرکردنە. ئەم پرسە گفتوگۆکەین لەگەڵ بەڕێز لاری کاکینگهام، بریکاری پێشووی دەزگای نهێنی ئەمریکا، ڕاوێژکاری ئەمنی لە پەیمانگای گۆڵد بۆ ستراتیژی نێونەتەوەی لە واشنتنەوە لەگەڵمان دەبێت. بەڕێز کاکینگهام، سڵاوتان لێبێت و ئەم کاتەتان باش. چییە گوزەرێ لە پشت هەوڵی تیرۆرکردنی دۆناڵد ترەمپەوە؟ بەڵێ، خۆشحاڵم کە لەگەڵ کوردستان 24م دووبارە. تەنیا بۆ بینەرەکانتان دەمەوێت باس لەوە بکەم کە من لە بواری ئاسایش زیاتر لە 15 ساڵە کار دەکەم. بەشێک لە کارەکەی خۆم لەگەڵ پۆلیسی نهێنی کارم کردووە. هاوکاری ئاسایشی و ڕێکخستنم بۆ زیاتر لە شەش سەرۆک ڕێکخستووە، بۆیە من ئێستا وەک ڕاوێژکارێکی دەزگای ئاسایش کار دەکەم و هەڵسەنگاندنی هەموو ئەو ترسانەی کە لەسەر ئەمەریکا و هەروەها نێودەوڵەتیشدا هەنە. بۆیە سەربارەت بە پرسیارەکە، بەڵێ ئەمە هەڕەشەیەک بوو و ئەمن لەگەڵ کۆماریەکان قسەم کردووە، بێگومان ئێرانیش هەوڵی داوە کە سەرۆکی پێشووی ئەمەریکا دۆناڵد ترەمپ لەناو ببات. ئەمە بەردەوام بووە لەو کاتەوەی کە دۆناڵد ترەمپ یاخود با بڵێین ئەو هەوڵەی کە دراوە بۆ لەناوبردنی دۆناڵد ترەمپ تاوەکو ئەوەی کە ئێستا ئێمە دەیزانین هیچ پەیوەندییەک نییە بۆ پێ و زانیارانی کە ئێمە ئێستا هەمانە، هیچ پەیوەندییەک لە نێوان ئەو کەسەی کە هەوڵی دا بۆ کوشتنی دۆناڵد ترەمپ لەگەڵ ئەو هەڕەشەیەی کە لەلایەن باڵیۆزخانەی ئێرانەوە قسەی لەسەر کراوە. ئەمانەی کە ئێستا هەن ئێمە نازانین، کەس نازانێت کە دەرەنجامی لێکۆڵینەوەکان چ دەبین، بەڵام ئەوەی کە لە ڕاگەیەندنەکاندا دەبینین ئەمە هەڕەشەیەک بووە سەبارەت و هەڕەشەیەکی جدی بووە و هەروەها بۆشاییەکی ئاسایشی جدی بووە، بە دیاریکراویش لەلایەن ئاسایشی نهێنیەوە کە ئەمە کاری ئەوان بۆ ماوەیەکی زۆرە لەم کار دەکەنەوە. ئەمە ڕووینەداوە لە 1981ەوە کە ئەوە کۆتا جار بۆ هەوڵدرا بۆ تیرۆرکردنی سەرۆکی ئەمریکا، بۆیە ئەمە زۆر جێی نیگەرانیە، بە دیاری کراویش کاتێک سەیری هەموو ئەو لێکۆڵینەوانە دەکەین، ئەو هەموو تەکنەلۆژیانە دەکەین، ئەو هەموو هەواڵگێری و ڕاهێنانە دەکەین کە بێگومان ئاسایشی نهێنی و لایەنەکانی دیکە وەریانگرتووە بۆ ئەوەی بتوانن پارێزگاری بکەن، لە نێویشیاندا پۆلیس و لایەنەکانی دیکەی ئاسایش و هەروەها سوپای ئێمە و هەروەها FBI و CIA، هەموویان ڕاهێنانیان وەرگرتووە، هەموویان لەمەدا بەرپرسیارن و هەموویان دەزانن وەک ئەوەی کە منیش دەزانم و هەموو ئەوانەی کە لە دەرەوە سەیری دەکەن و خەڵکی ئاسایی کە سەیری دەکەن زۆر نیگەران سەبارەت بەمەنە، ئەوانە دەیانەوێت بزانن چی ڕوویدا. بەڕێز لاری، ئەف سەردەما ئیدارەیە جۆ بایدن دروست بێت، چونکە هێشتا ژێری حتا ئەگەر ڕێکە بەرەف هەڵبژارتنان ژی بە لێدوی سەردەمیدا هەوڵەکە وسا تیرۆرکردنا کاندیدێکیش بووی سەرۆکاتیان ژی سەرۆکی بەرێ ئەمریکا بێتە دانان کارێکی کێم نینەش بووی ئاسایش و ئەولەهیا ئەمریکایێ. ئەف چاوا کاریگەریە سەر هەڵبژارتنان کە و ئینانە خارا تایبەتیژی دەنگێن بایدن ژ بووی داهاتی دا کوێدی خەلکی و حتا سەرکردەیان ژی باوەری پێ ئاسایشێ نەبوو یەکو بایدن ئێماژە پێت کە ئەمریکا پاراستیە. بەڵێ، ئەمە چەند ڕەهەندێکی هەیە، بەڵام من دەمەوێت قسە لەربارەوەی بکەم، ئەمە ڕوون بکەمەوە کە متمانەکردن بە حکوومەت لەلایەنەکانی ئەمریکاوە ئەمە یەکێکە لە کاریگەریەکان و لە سەرەتای یەکەمین ئیدارەی دۆناڵد ترەمپەوە زۆرێک لە لایەنە سیاسیەکان، ئەگەر بە ڕاشکاوی بڵێن لەلایەن دیموکراتەکانەوە، بێگومان هەوڵی جددیان داوە بۆ ئەوەی دۆناڵد ترەمپ لاواز بکەن و کێشەیەک دروست بکەن لە توانای دۆناڵد ترەمپ و نەک تەنیا سەرۆک ترەمپ بەڵکو لەکو لە تەواوی حزبی کۆماریەکان. من نامەوێت لێرەوە وەکو پلاتفۆرمێکی سیاسی قسەکان هەمووی باس بکەم، بەڵام ئەم جۆرە شکستانە لە ماوەی چەند ساڵی ڕابردوودا کە بینیمانە، لە دوایینیشیاندا سەرۆک بایدن کاتێک کە. باس لە توانای مێشکی سەرۆک جۆ بایدن دەکات و هەموو ئەو توانا جەستەییانە و مێشکیانەی کە لەبارەی جۆ بایدنەوە قسەیان لەسەر دەکرێت، ئێمە ئێستا هەوڵێکمان هەیە، هەوڵی کوشتنمان هەیە لەلایەن یەکێک لە کاندیدەکانی و هەروەها بەرامبەر بە یەکێک لە کاندیدەکانی سەرۆکایەتی ئەمەریکا. بۆیە ئەمە یاسایەکمان هەیە لە ئەمەریکا بێگومان باس لەوە دەکات کە باس لەوە دەکاتن بە دیاریکراویش ئاماژە بەوە داتن کە ئاسایش و پاراستنی کاندیدەکانی سەرۆکایەتی بەوانە دەبەخشێت لە چەندین لایەنە و لە چەندین ڕووە پێویستە پارێزراو بێتن، بێگومان لەلایەنی ئاسایشەوە و هەروەها لە بەرژەوەندی هەموو لایەکە کە کاندیدانی سەرۆکایەتی پارێزراو بن، بۆیە ئەمە کاریگەرییەکی دەبێت و گەورەترین نیگەرانی ئێمە لەبارەی چەندین شتەوەیە، یەکەمینیان چۆن دەکرێت ئەمە ڕووبدا لە سەردەمی تەکنەلۆژیا و هەموو ڕاهێنانەی کە پێیان کراوە، چۆن دەکرێت ئەمە ڕووبدات؟ بەڕێز لاری. دووەمین ئەوەیە هەمان بەڵێ. بەڕێز لاری ببورە ڕاتەگرم، یانی پرسیارەکەر ئەوەیە ئایا بەهۆی لاوازی دەزگاکەیە یان هەڵەی تیمی نهێنی دۆناڵد ترەمپە، ئەو تیمەی کە کارەکەن بۆ پاراستنی، هەڵەکە لە کوێ ڕووی داوە؟ بۆچی ئەبێ شتێکی ئاوا بێتە پێش و بە پێی وێنانەی کە بڵاو کراوەتەوە و شوێنی ئەو کەسەی کە تەقەی لە دۆناڵد ترەمپ کردووە ڕەنگە 150 مەترێک 140 مەترێک لە دۆناڵد ترەمپ دوور بێ، چۆن ئەبێ دەزگای نهێنی بەمەی نەزانیبێ؟ بەڵێ ئەم پرسیارە زۆر باشە. ئەمە چەندین ڕەهەندی هەیە. بە دڵنیاییەوە ئەمە یەکێک لەو پرسیارانە دێنێتە ئاراوە ئەم جۆرە خەڵکە چ جۆرە ڕاهێنانێکیان پێدراوە و چ جۆرە هەماهەنگییەک لەگەڵ پۆلیس و لایەنەکانی دیکەی خۆجێی ئەو ناوچەیە کراوە. لەگەڵ ئەوەشدا چۆن دەکرێت لە جیهاندا کاتێک ئێمە باس لەوە دەکەین ئەو کەسە چووەتە سەربانی خانووێک، چۆن لە جیهاندا دەکرێت قەناسێک کە کاری لە ژیانیدا دۆزینەوەی هەڕەشەکانە، چۆن دەکرێت ئەمە ڕووبدات و ئەمە نەزانێتن؟ من دەزانم لە ئەزموونی خۆمدا چەندین هەروەها زیاترین چەندین هەوڵ دراوە لە نێوان لە نێودەوڵەتی و ناوخۆشدا لە دژی سەرۆک کلینتن، سەرۆک بوش و چەندانی دیکە چەندین هەوڵی دیکە هەبووە، بەڵام تیمی قەناسەکانمان کە من دەیانناسم زۆر هۆشیار دەبوون، زۆر ئامادە دەبوون لە هەر چالاکییەک کە بکرێت ببێتە هەڕەشە. بۆیە پرسیارەکە ئەوەیە چۆن دەکرێت لە جیهاندا ئەمە ڕووبدات و ئەمە ئەوەندە نێزیک بێتن لە سەرۆکی پێشووی ئەمەریکا دۆناڵد ترەمپ کە ئێمە قسەی لەبارەوە دەکەین. بۆیە ئەمە پرسیارێکە نیگەرانییە بۆ هەموومان. پرسیارەکەی دیکە ئەوەیە چۆن جۆرە هاوئاماهەنگییەک کرابووە لەگەڵ لایەنەکانی پۆلیس و ئاسایشی ناوچەکەدا، کاتێک تۆ دەزانیت لە ناوچەکەدا پێویستە تۆ لە هەڵسەنگاندنەکانی خۆتدا لەبەرچاوی بگریت، لەگەڵ پۆلیس و ئەفسەرانی پۆلیسی ناوچەکە هەماهەنگییەکی زۆر باشدا بێتن و کامێراکانی چاودێری بێگومان پێویستە بەردەوام چاودێرییان لەسەر بێت. بۆیە ئەمانە هەمووی پرسیارن کە جێگەی نیگەرانین و بەو ئەزموونەی کە منە هەمە بەو شێوازەی کە من کارم لەگەڵیان کردووە و کارم کردووە هیچ جۆرە شکستێکی لەو جۆرەم نەبینیوە بێگومان ئەمە زۆر جێگەی نیگەران نییە زۆرێک لەو ڕاهێنانانەی کە کراون و پێیان دراوە زۆرێک لەو گفتوگۆیانەی کە کراوە و ئەو کەرستانەی کە بەکاریان هێناوە گرنگ بوون، دەتوانم پێت بڵێم بە شێوەیەکی ئاسایی هەمیشە یەکەیەکی هەلیکۆپتەری هەیە کە چاودێری دۆخەکە دەکاتن بە شێوەیەکی دیاریکراو لە ساتێک بۆ ساتێکەوە دەیەوێت هەموو ئەو جۆرە هەڕەشانە دەستنیشان بکات. ئەمە بەڕاستی زۆر جێگەی نیگەرانیە کە بۆچی هیچ جۆرە درۆنێک نەبوو، هیچ جۆرە یەکەیەکی هەلیکۆپتەر نەبوو بۆ پشتیوانی. ئەمە نیگەرانیە کە ئەم یەکانە زۆر گرنگ بووینە بۆ ئاسایش، بۆ باشترکردنی ئاسایش، بۆ کاندیدێکی سەرۆکایەتی ئامادەییان نەبووە، بۆچی ئەم جۆرە ئاسایشانە نەبوونە؟ نیگەرانییەکی دیکە کە ئێمە هەمانە و ڕوونە لە سەرەتای ئەمانە دەمانزانی کە هەڕەشەیەک هەیە بۆ سەر سەرۆک بۆ سەر کاندیدێکی سەرۆک و ئێران هەوڵ دەدات کاندیدی سەرۆک دۆناڵد ترەمپ لەناو بباتن. و ئەمە لە ئاسایشدا قسەی لەسەر کراوە، چۆن دەکرێت تۆ زانیاریت هەبێت و بە هەمان شێوە لایەنێکی زۆر گرینگت بە تەواوی واڵا کردبێ و جێهێشتبێ بۆ لایەک کە بتوانێت سوود لەم. هەلە ببینێت و هێرش بکاتە سەر سەرۆکی پێشوو. بۆیە دەبێت سەیری ئەوە بکەین، سەیری هەموو ئەو لایەنانە بکەین، سەیری هەموو ئەو هەڕەشانە بکەین کە ڕوویان داوە لە ساڵێک لەمەوبەر تاوەکو ئێستا. دەبێت سەیری بکەن ئێمە چ جۆرە ڕێوشوێنێکمان گرتووەتە بەر بۆ ئەوەی ڕێگری لەمانە بکەین. ئەوەی کە ئێستا ئێمە دەزانین ئەمە زۆر خراپە بۆ دەزگای ئاسایش، چۆن دەکرێت ئەمە ڕووبداتن؟ لایەنێکی دیکە هەیە، یەکەیەکی هەیە کە قسەی لەبارەوە نەکراوە. گەلەک سپاس بەڕێز لاری کانینگهام، بریکارێ بەرێ دەزگای نهێنیێ ئەمریکایێ و شێرمەندێ ئەولەیی پەیمانگەها گۆڵد ژ بۆ ئیستراتیژیا نێڤنەتەوەیی ژ واشنتۆنی گەل مەدەم. سپاس بۆ. سپاس.